بەڵبەرزان بۆ گفتوگۆکردنی زیاتر لەسەر دۆخی دۆست خوڕماتوو ئێستا ڕاستەوخۆ دەچینە لای بەڕێز شەلال عەبدولقایم قایمی دۆست خوڕماتوو کە لە ڕێگەی تەلەفۆنەوە لە بەغدا و لەگەڵمانە کاک شەلال سڵاوت لێ بێت سەرباری ڕێکەوتنی نێوان لایەنە سیاسیەکان لە ماوەی ڕابردوودا شەوی ڕابردوو ماڵی کوردێک تەقێنراوە و ئێوارەی ئەمڕۆش کوڕ و باوکێکی تورکمان کوژران بە بڕوای ئێوە بۆچی خەریکە ئاڵۆزی لە شارەکە سەر هەڵئەداتەوە دیارە ڕاستەوەکە ئاماژەتی کرد لە هەواڵەکان بەداخەوە کە ماوەیەکە نەک وێنێ و ئەمڕۆ ماوەیەکە چەند خوروقاتێک ڕوئەدا لە ناو شار ئێمە بەسەرمی هەموو ئەو لایەن و بەرپرسانی کە لە خوڕماتوو ئاگاداریانمان کردوتەوە کە خوروقات لە چەند گروپێک کە لە ناو شارە دروست بوونە بەکری زیاریەکانی ئێمە و بەپێی ئەو قسانەی کە دەگەڵێ مە بەرپرسانی هەشت و لایەنە سیاسی تورکمانەکان و عەرەبیەکان قسەکەین ئەم گروپانە لە ناو حەشتن بەڵام لەبەرەوەی کە دەستیان دەدزی و لە ڕەفاندنی خەڵکەیە بەبەردەوام خوروقات ئەکەن لە ناو شارەکە باسی نیگەرانێکی زۆری دروست کردووە لە ماوەی ڕابردووە تا ئیساکات نمای ئەم مانگەیە چوار خوروقات ڕوویداوە سیانی بەرامبەر بە کورد کراوە یەکدوانێکی بەرامبەر بە عەرەب و لەگەڵ تورکمانە ئەو ڕووداوای ئەمڕۆ زۆر بەداخەوە کە بۆ هۆی کوژرانی هاوڵاتیە کوا برینداری یەکێک لە کوڕەکانی ئێمە تا ئێستا کە بۆمان یەکلان نەبووەتەوە ئەم کابرایی کە با بڵێن ئەمەی کە ناوبراو کە ئەم نێوارەیە کوژراوە بە ڕەکەز تورکمانی سونان خەڵکی ئاشتۆکانن وا من پێم وابێتێ هاتوون بۆ دوو خورمات بە کێشەیەکی عەشایەری هەیە لە ئارایە بەڵام تا ئێستا کە ئێمە یەکلان نەبووەتەوە بۆمان وا لە هەمان کاتە زانیاریشمانێ ئەمە لە ئایا لە ئاکامی ئەوە بووە کە ویستوانە ئەم کابرایە کابرایەکە بەتوانایە وا هۆکارەی غازی هەیە لە ناو شاری خوڕمات و بۆ چەند ساڵەکە توانای مادی هەیە زۆر متینی ئەوەی بێ ئەکرێ کە ئەمان بەنیاز بوونە یێ ڕەفێندن لە بەرامبەر ڕەفاندەکەی بە پارە ئازادی بکەن دواتر بۆیە ئەو تەسلیم دەستیان نەکردووە ئەمانە هەمووی زانیارین بەڵام هێزەکانی ئاسایش ئێستا کە من پێشێوە هێزەکانی ئاسایش لە شوێن ڕووداوەکەن وا لەگەڵ هێزە مشتەرەکەکە لەوێن لێکۆڵین وا لە ماڵی کابرای کوژراون کاک شەلال لە بەرامبەر بەردەوامی ئەو دۆخە ئێوە پێشبینی چی دەکەن بڕواتان وایە ئاڵۆزیەکانی ئەوەی لە ڕابردوودا کە ڕوویداوە ئەوەی دوێنێ ئێوارە و ئەمڕۆش بە چی هۆکارێک سەر هەڵەدەن و ئەگەر ڕوونتر بڵێم یعنی دەستێوەردانی دەرەکی تێدا ئەبینن بەڕاستی ئێمە من ئەمە تەقریبەن هەفتەیەکە بێ بەبەردەوامی هەموو ئەو لایەنانە یەکەیەکە ئاگادارم کردوتەوە کە ئێوە دەست پێشکەڕێن کە ئێوە بڕاستی شەڕێک ئەسوڕێننەوە ئەمە دینەکەی پاداشتەکەی دوای ڕۆژەکەیشی ڕوون نییە خراپە و شارەکە بەرە ئاڵۆزی زیاتر ئەبات ئەوان من لەگەڵ هەموو بەرپرسەکانیان لەگەڵ ئەوە نین وا زۆر هەوڵەدەن بەڵام بەپێی قەنعەتی من سەیتەرە ناکەنە سەر ئەو گروپانی کە دروست کراون بەهۆی ئەوەی وەکو مافیایان لێهاتووە چونکە لە درێژای ئەم دوو سێڵە دو ساڵەیە خەڵکیان ڕفاندووە پارەیان هەیە و تەقەمەنیان هەیە لەژێر کۆنتڕۆڵی ئەوانی و من بۆ ئەو مەبەستەیش بەڕاستی بەدەر لەوەی ئەم ئێوارە کە ڕوویداوە من ئێستا کە لە بەغاوە خۆکچۆرە باشەتی کە سبەی من سەعاتی هەنزە لەگەڵ وەزیری ناوخۆی عێراقا من دانیشتنێکم هەیە وا بەرپرسی پۆلیسیم هێناوە لە عێراقا یەکێک لەو کێشانەی کە باسی لەسەرەکەین ئەم هێزانەی کە لەوێن بەناو حەشتەوە بەناو چی گروپێکەوە ئایانەوێت ببنە بەدیلی حکوومەت و ببنە بەدیلی هێزە فەرمیەکان بۆی ئەوە جێ قبوڵکردن نیە وەلیان قبوڵ ناکەین و ئاگاداریان ئەکەینەوە ئەبێ بە زووترین کات حەدێک بۆ ئەو خوروقاتە دانن کە ڕوەدا لە خوڕمات بوو بەڵێ کاک شەلال ئەگەر بپرسم بە دیاریکراوی چی هۆکاری سەرهەڵدانی ئەم توند و تیژیانەیە لە خوڕماتوو بۆچی لە ماوەی ڕابردوودا نزیک بوونەوە ڕێکەوتنی نێوان لایەنە سیاسیەکان بۆچی تا ئێستا ئەم ڕێکەوتنانە نەگەیشتوونە ئەنجام لەڕاستیە ڕێکەوتنەکە خۆی لە هەشت خاڵ ئەگرێتەوە ئەم ڕێکەوتنە من پێم وا بێت تا گەیشتووەتە تا حەدێک لەو حەدانە ڕاوەستاوە نزیکەی سێ خاڵی بەتاوەتی جێبەجێ کراوە وە خاڵێکی بە نیوەی جێبەجێ کراوە بۆیە پێویست بەوە کە ئەو خاڵانە یەکەیەکە بیا بچنەوە وا جێبەجێ بکرێت هەندێک لەو خاڵانە ئەتوانم تا ڕادێک بڵێم سیاسین وە پێویستی بە بڕیاری سیاسی هەیە بۆ ئەوەی کە جێبەجێ بکرێ وا پێویستی بە توانایەکی گەورەتر هەیە لەوەی کە لەسەر ئاستی قەزاکە لەسەر ئاستی بەرپرسانی قەزا پێویستی بەسەرەوەی
او دفعه زاره ثانيه بو يك بتوان يعني بو نمونه شن خالك لو انا اما بشكل الدواء كان كان او هيك التوازن لك لنا ويا زكاه البوليس بكري خوتان زانين بوليس شاري خرماتو بتلم لكاتي وبدوي 2003 بتوازني نكرا افسري شي كود لبارغي پولیسی خورماتو نزدیکی 50 افسر لخواکی همون دو افسر کردی تیانیه بله که اکشلا و از رمیجه پولیس نزدیکی سیاسا پولیس ما نقصانه ایما عبید اوانا ریب خیلی بله. دواتر خالشی تد لما گرمت الاوی تعویزاتکا ایما بریار من داو بله که اکشلا شلال عبد القائم قائمی خورماتو سپاس که لرگی تلفون و لبغا و لگل ما بوی سپاس بو بجاریت لم گشته اوال